انجومنی دانایانی کرکوک دروس کراو تیایدا ژمارە یەک سەرۆکۆزی عەرەب و کورد تیایدا بەشدار بوون و مەبەست لێی لێک تێگەیشتوون و هەوڵدانە بۆ پتەوکردنی تەبای نێوان پێکاتەکان و چاودێری شوکارەکانی حکومەت. بەشداربوانی ئەنجومەنەکە بە گرنگەوە ڕۆڵی ئەو ئەنجومەنە بەرز دەنرخێنن بۆ سەقامگیری ئاسایشی کۆمەڵایەتی نێوان پێکاتە جیاوازەکانی شارەکە. ئەم برایە بەڕێزانەی کەوا ئیمڕۆ ئامادە بوونە لێرە هەر هەموویان ئەغلبیان لە بەغا و لە دیالە و لە کۆمەڵی لەو شارانە هاتوونە بۆ لامان بۆ دروستکردنی کەسایەتیەکانی شاری کەرکووک. تەبەن ئەم کەسایەتیانە مێژوویەکی گەلێ کۆنی هەیە ئەگەڕێتەوە بۆ حکوومەی سەعدونی دووەم ساڵی 1925. ئەو کاتە ئەم مەجلیسەی کەوا دروستکرا زەمانی مەلەکیەت دروستکرا لەبەرەوەی یاردەدەری پەرلەمان بێت. لە پەرلەمانەوە قەرارێک ناڕۆیشت ئیلا گەری ئەم عیانە تەصدیقی بکردایە. بۆی کە من پیاوە بەڕێزانە هاتوونە ئەو مەجلیسیان لەم کەرکووکە دروست کردووە بەم پێکاتانەی خۆمان لە هەموو برایان کورد و عەرەب و ترکمان و مەسیحی و سنە و شیعە، ئێمە هەموومان براین، برای یەکین، کەرکووکی شاری برایەتی و شاری تەباهیە. بە هیچ جۆرە شتێک لەم کەرکووکە ئێمە قبولمان نەکردووە تەفریقە ببێت. هەموومان وەک براژیاوین دەستی برایەتیمان درێژ کردووە. هەموو کاتێکی ئێمە ئەگەر لە سڵتەیەکی شا بووینە لە خزمەتی ئەم پیاوە بەڕێزانە بووینە کاری جوانمان بۆیان کردووە. فالعشائر هي خط الدفاع الأول. سەرۆک هۆزە عەشایرەکان هێڵی بەرگری یەکەمن. هۆزەکان هۆکاری ئاسایشی عێراقن. لێرەوە پێتان دەڵێم خەڵکی کەرکووک بە عەرەب و کورد و ترکمانە و نەتەوە و ئاین و ئاینزاکانی دیکەوە پێکەوە دەگونجێن و یەکتریان خۆش دەوێ، پێکەوە دادەنیشین. بۆیە سپاس بۆ خدا هیچ کێشەیەکمان نییە. ئەم ئەنجومەنە ڕۆڵی دەبێت لە پتەوکردنی تەبای پێکەوە ژیانی نەتەوەکانی شارەکە و پتەوکردنی ژیانی برایەتی و چاودێری حکوومەت و ڕێگری لە دروستبوونی پشێوی لە شارەکە. جگە لە کەرکووک لە زۆربەی شار و شارۆچکەکانی عێراق بنکەون و سینگەی هەیە. بسم الله الرحمن الرحيم. خوای گورا فرمو جعلناكم شعوبا وقبائل لتعارفوا. طبعا وكو خلشي كركوك بهمو بيكاتا كان ورنو زمانا كان وبهمو قومياتا كان وكو براجياو ثقافتي كتابتي من تنها شاري كركوك كايبينم كزور هول ادريبو تيك داني وزعي كركوك بلام الحمد لله خلقا كي وكو برا وتبان لقليك اجين الحمد لله دوري ما مستاني اني وتكيو خانقا وكو عشائر الحمد لله دوري كزور باشان هي لا شاري كركوك سەرۆک هۆزەکانی ناوچەکە لە پێکهاتە جیاوازەکان ڕۆڵی گرنگ و بەرچاویان هەبووە لە ئاشتەوایی کۆمەڵایەتی و نیشتیمانی لە نێوان پێکهاتەکانی شارەکە. بەڵام کێشە و ململانێ نێوان هێزو لایەنە سیاسیەکان هەندێ جار کاریگەری خراپی لەسەر تەبای و برایەتی نێوان پێکهاتەکانی شارەکە دروست کردووە. چیان و ریکەناڵی ئاسمانی پەیام کەرکووک.